شارەکەمان خزمەتگوزاری کەمە، هیچی نییە، کەسابەتی نییە، ڕزقی کەمە، گشتمان ئەغڵک ئەم شارە گشتی معاشخۆرە، معاشەکە نییە و خەڵک بە چی ئەڕوات ڕۆژە بە معاش ئەڕۆت. بەسەری کوردی خۆمان ئەچێ پیاو بە بازار یا پووڵ پووڵ بە بازار. ئێمە بەسە پووڵ نییە کە کەسابەت حەوت ڕۆژە هەشت ڕۆژە من قەمیسێکم فرۆشتیە. تێگەیشتی؟ خەڵکێ ها لە کرێخانەیە دینارێکی نییە فلسێکی نییە وەڵڵا پیاوە چێتە لا مێژە وەڵڵای 250 مێ چایەک بخۆ. ئەگە خۆیان هیچیان پێ ناکرێ کاکە دەنگ خەڵکەکە بەرز بکەن بژی بۆ ئیدارەی گەرمیان ئیدارەی گەرمیان بۆ محافەزە محافەزە بۆ بۆ ئەنجومەنی وزەرا وەزیران شتێکمان بۆ بکەن بێژن کاکە ئەم شارە ئەوە تا خزمەتی نییە و کەسی نییە و. هیچ پرۆژەیەک بەم شارە نەکراوە نە قایمقام سەردانی ئەم بازاڕە ئەکا نە بەڕێوەبەری شارەوانی نە بەڕێوەبەری پۆلیس هیچ کەسێ سەردانی ئەم شارە ناکا جگە لە هەڵبژاردن نەبێت هەموویان گەندەڵن یارمەتی هاتووە بە فەقیرۆژار بەرپرسان هەمووی بە کەسوکاری خۆیان دابینیان کردووە ئەمانە هەموویان گەندەڵن داواکارین لە بەرپرسان ئەم گەندەڵانەی کفری هەمووی بگۆڕن. داهاتی من لەسەر کرێ سەت و تێیەکە ڕۆژ وایە 2000 ڕۆژ وایە 5000 مێ هیچ وشەیەکمانش نییە. گوزەرانی ئەم ئەم شارە وەکو ماسکە سەلامە ڕەحمەت لە ماسکە سەلام ماسکە سەلام بەس نیە نانەکە ئەخۆی نانی حکومەت ئەیخۆیت وا لێ سژنە بەڵام ئەیە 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 سژنیشە گەرێ نانەکە خۆت بسێنی. شارەکەمان جوانکاریەکی تێ بگرێت و شارەکەمان ئاوەدان بێت و ڕاستە پارەی بۆ تێت ئەو پارە بۆ کفری دێت بۆ هیچ کوێ نایە بەڵام ئەخورێت هەتا بگێتە شارەکە ئەخورێت تاوەکو پێشمەرگەیەک ڕاتبەکەم 650 هەزارە 650 هەزار چوار مانگ جارێکە 130 هەزار ڕاتبەکەیە 130 هەزار داڵە چیە دێتە کرێخانیە چیە دێتە مەسرەفی مناڵەکە و تاکو بێژی بێ کەسابەت و بێ دەرامەت و لەم شارە ئەم شاری کفریەیە کۆنترین قەزایە لە عێراقا کۆنترین قەزایە لە کفریە ئەمە ئەو ساکە پیانە و شاری وەزیران ئیسە پێ ئەڵێن شاری کاول بوو کاول بوو کەس لێ ناپرسێ بێ خاوەنە ئەم شارە کەسێ نییە دڵسۆزێکی ئەم شارە بۆم شارە حەوڵدا ناڕەزایەتیەکە بابە خەڵک هاکێتی نە خەڵک هەقیەتی خەڵک داوای چیەکە خۆ داوای نە ڕوخانن ناکا داوای هیچ ناکا داوای خەدەماتەکە داوای کەسابەتەکە داوای ئیشەکە ڕۆژێ لە ڕۆژان کەس ناڵێ ئەم حکوومەت ئاڵێ ڵێن خوایە ئەمە حکوومەتی خۆمانە ئەمە لە خوێن و دەماری خۆمانە بەس ئەم حکوومەتە گوێی نییە چاوی نییە نازانم هیچ ناشێتە بەس ئانی انتخابات نییە من حەزەکەم دوو مانگ جار انتخابات بێ لەبەرەوە ئەمەنە مەسولین ڕوەکاتە ئەم شارە لە خەوی شانەمان بینیوە. بە حەیاتی لە خەویشا نەما بەس ئیسە کەس لێ ناپرسێ بەس عانی انتخابات ئەوی بەخێر بێ بەر ناکەوێت سەلام کورە بابە ئاورێ لەم شارە بدەنەوە ئەم شارە لە بناوەغەوە ڕۆیشت با نەفەوتیە تۆزێکی تیا ماوە تۆ ئەم شارە بە قوربانتان بم مەسولەکان گەورەکان سەرمایەدارەکان تۆزێ ئاگاتان لەم شارە بێ.